جێبەجێکردنی بڕیارەکانی دادگای باڵای تاوانەکانی عێراق لەسەر کەیسەکانی ئەنفال و کیمیاباران بە گرتن و ڕادەستکردنی جاش و مستەشارە تۆمەتبارە داواکراوەکانیشەوە. جێگایەوە بیرهێنانەوەیە بەشێک لەم چالاکیانە بە هاوبەشی ڕێکخراوەکانی بواری جینۆساید ئەنجام دراوە. جێگای پێزانینە لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە بەشێک لە ماف و داخوازیەکانی کە سوکاری سەربەرزی ئەنفالکراوەکان جێبەجێ کراوە. هەموو ساڵێ ئەم برینەی ئێمە ئەکولێتەوە هەتاوەکو بە تەواوی هەموو ڕوفاتە پیرۆزەکانیان ئەگەڕێتەوە، هەتاوەکو بە تەواوی قەرەبووی ئەو خەڵکە ئەکرێتەوە، هەتاوەکو بە تەواوی ئەم خەڵکەی کە سوکاری ئەنفالن لە هەموو ڕوویەکەوە لە ڕووی دادگاییکردنی تاوانکارانی ئەنفال لە ڕووی لە هەموو ڕوویەکەوە پێویستایانی حکومەتی عێراقی، حکومەتی هەرێمیش بەڕاستی لە خزمەتگوزاری، لە خزمەتکردنی کەسوکاری ئەنفالکراوەکان، لە خزمەتکردنی ناوچەکانی ئەنفالی تیاکراوە، لە هەموو ڕوویەکەوە پێویستە حکومەتی هەرێم و حکومەتی عێراق بەڕاستی بە ئەرکی سەرشانی خۆیان هەستن. هیچ پێناوترێ بەڕاستی کەیتە حزووری مەزارێکی ئاوە کە مۆنۆمێنتێکی ڕەمزیە تابیر لە ژانێکی قورسی ئەم میلەتاکات. دیارە لەوە چ قەدەر وای بۆ نووسی بێتین کە ژیانی کۆمەڵگای کوردی و ژیانی میلەتی کوردونەتەوەی کورد هەمووی ئاوا پڕبێ لەم جۆرە زامانە. ئێمە وەکو زانکۆی گەرمیان هەل لە سەرەتای دەست بەکار بوونەوە بیرمان لەوە کردوەتەوە کە ئەرکی زانکۆ و ناوەندە ئەکادیمیکان ئەوەیە کە ئەم پرسە و ئەم تاوان و جینۆسایدی کە بەسەر چ ئەنفالەوە چی بکیمە بارانی هەڵەبجەوانی ترا هاتۆ بە شێوەیەکی زانستی و لە ڕێگەی توێژینەوە پەری پێ بدرێت لە ئێستا لەم ساڵیادی ئەم ڕۆیە بە مەسی ڕێز ڕاگرتنی ئەو یادا وامان بە پێویست زانی هەموو ئەو توێژینەوانەی کە لەلایەن پسپۆڕانەوە چ لە ناو هەرێمی کورسان چن لە دەرەوەی هەرێمی کورسان ئەنووسێت وەکو زانکۆی گەرمیان دوو گۆڤاری زانستی مەحکەمانەیەکیان بۆ زانسە مرۆڤایەتیەکانە ئەویتیان بۆ زانسە پەتیەکانە بەبێ بەرامبەر توێژینەوەی پسپۆڕانی بواری ئەنفال بڵاو ئەکەینەوە. دوای دیارە وەفدەکان